مەسعود بارزانی تیمی هەڵبژاردنی پارتی و تیمی پارتی لە پەرلەمان ڕەخنەباران دەکات. بەپێی زانیارەکانی بووە ڕۆژی 12 ئایار مەسعود بارزانی سەرۆکی پارتی سەرپەرشتی کۆبوونەوەیەکی تایبەتی کردووە لەسەر ئەنجامدانی هەڵبژاردن لە کۆبوونەوەکەی بارزانیدا. هەرێک لە هێمن هەورامی جێگری سەرۆکی پەرلەمان و جەعفەر ئیمینکی لە سەرۆکایەتی هەرێم و هەندرێن محەممەد سەرۆکی کۆمیسیۆن و ژمارەیەک پەرلەمانتار و کۆمیسیار ئەنجامانی سەرکردایەتی پارتی و تیمی تەکنیکی مەکتەبی هەڵبژاردنی پارتی بەشدار بوون. مەسعود بارزانی لە کۆبوونەوەکەدا هێرشێکی توندی کردۆتە سەر بەشداربووانی کۆبوونەوەکە و بەلاواز وەسفی کردن و پێی وابووە تیمی پارتی لە پەرلەمان کەمتەرخەم بوون لە کاراکردنەوەی کۆمیسیۆن. بارزانی وتیەتی ئەگەر ئێوە کۆمیسیۆنتان لە ماوەی 3 ساڵی ڕابردووکارا بکردایەوە، ئێستا پارتی ئیحراج نەدەبوو کە هیچ دەرچێکی یاسایی لەبەردەم نەبێت بۆ ئەنجامدانی هەڵبژاردن.